ساڵی 2021 چی ڕوویدا و چۆن پێشهاتەکان بۆ ساڵی ئایندا درێژ دەبنەوە. لە کۆتایی ساڵی 2021 داین، ساڵێک کە بۆ هەرێمی کوردستان ساڵی کەوتنی بەشێک لەو حیزب و کەسایەتیانە بوو کە ئاسان پێشبینی کەوتنیان نەکرابوو. بۆ عێراقیەکانیش ساڵی سووتان و مردن و هێرشی میلیشا شیعەکان بوو. ئەم ساڵیش هاوشێوەی ساڵەکانی تر و بگرە زیاتریش بۆ کوردەکانی هەرێمی کوردستان ساڵی مەرگ و خنکان و سووتان و ڕقبوونەوە بوو. لە ناو شار و گوندەکانی کوردستان تا دەگاتە سەر سنووری وڵاتان و سەنگەرەکانی هێزی پێشمەرگە هەمووی بووبووە شوێنی کۆتایی هاتنی هەناسەی تاکی کورد و هەر گروپە و بە جۆرێک کۆتایی بە ژیانیان هاتوو بوونە مەرگەساتێکی نوێ بۆ خەڵکی هەرێمی کوردستان. لە سەرەتای ساڵدا و بە دیاریکراوی لە 15 شوباتی 2021 هێرشێکی موشکی بۆ سەر هەولێر ئەنجامدرا. موشەکەکان لە شوێنێکی نزیک هەولێرەوە بەرەو بنکەی هێزەکانی ئەمریکا لە نێو فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر ئاڕاستە کرابوون. بەهۆی هێرشەکەوە کەسێک کوژرا و 8 کەسی دیکەش بریندار بوون. دواتریش گروپێک بە ناوی سەرایە ئەولیا ئەدەم بەرپرسیارەتی هێرشەکەی گرتە ئەستۆ. ئەوەش بووە سەرەتای زنجیرەیەک هێرشی موشەکی تر کە لە مانگەکانی دواتردا کرانە سەر هەولێر و ناو بەناو ئارامی هەولێر و هەرێمی کوردستانیان دەخستە مەترسیەوە. لە مانگی ئازار و لەگەڵ نزیکبوونەوەی جەژنی نەورۆز حکوومەتی هەرێمی کوردستان دوای زنجیرەیەک دانوستانی بەردەوام لەگەڵ بەغدا لەبارەی پشکی هەرێم لە بودجێ ئەو ساڵە گەیشتنە ڕێککەوتن و لە ئێوارەی نەورۆزدا لە بەغداوە موژدەی ڕێککەوتن و جێبەجێکردنی خواستەکانی کورد درایە هاوڵاتیانی هەرێم. بەڵام دواتر هەرێمی کوردستان پابەندی ڕێککەوتنەکە نەبوو. بەغداش چەند مانگێک تەنیا 200 میلیارد دیناری بۆ هەرێمی کوردستان نارد. ئەو کات هەر لەو کاتەدا ڕێژە جیاوازەکانی لێبڕینی موچەی فەرمانبەران کە زیاتر لە ساڵێکی خایاند کۆتایی پێهاتوو. فەرمانبەران موچەی تەواوی خۆیان وەرگرتەوە و ئەمە بۆ موچەخۆران بووە پێشهاتێکی دڵخۆشکەر. ڕێککەوتنی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان یەکێک لە دیارترین ڕووداوە سیاسیەکانی ساڵی 2021 بوو کە دوای 5 ساڵ لە دوایین ڕێککەوتنی نێوانیان و جێبەجێنەکردنی سەر لە نوێ ڕێککەوتنێکی دیکەیان ئەنجامدا بۆ بەشداریکردن لە هەڵبژاردننی پەرلەمانی عێراق بە یەک لیستی هاوبەش. دۆخی سیاسی هەرێم لە کەشێکی تاڕادەیەک ئارامدا و لە چاوەڕوانی پرۆسەی هەڵبژاردندا دەگوزەرا. بەڵام لە پڕ لە ئێوارەی ڕۆژی 8 تەمووزی 2021 بۆمبێکی سیاسی گەورە لە دەباشانەوە تەقیەوە و بوومەلەرزەی سیاسی و سەربازی دەڤەری سلێمانی هەژاند. بافڵ تاڵەبانی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان بەرپرسانی دەستگاکانی دژەتیرۆر و زانیاری لە کارەکانیان دوور خستەوە کە هەردوو بەرپرسەکە سەر بەلاهور شێخجەنگی بوون. ڕووداوەکانی دوای 8 تەمووز گۆڕانکاری گەورەی لە نێوخۆ یەکێتیدا دروست کرد و لە لووتکەی گۆڕانکاریەکاندا لاهور شێخجەنگی و سیان لە ئەندامانی سەرکردایەتی ئەو حیزبە لە یەکێتی دوور خرانەوە. بەردەوام و لە ماوەی ئەو چەند مانگەدا ڕووداوی جۆرا و جۆر ڕوویاندا لە نێوان هەردوو جەمسەری کێشەکەدا و هەندێک جار مەترسی ڕوبەڕووبوونەوەی چەکداری و ئاڵۆزبوونی کێشەکانی لێ دەکەوتەوە و کار گەیشتە ئەوەی لە ڕووداوێکدا یەکێک لە کەسە سەربازیەکانی نزیک لە لاهور شێخجەنگی و چەند پاسەوانێکی لە ڕانیە کوژران کە ئەمە بەلووتکەی کێشەکانی نێوانیان لێک درایە و مەترسی سەرهەڵدانی شەڕی ڕاستەوخۆی نێوانیانی هێنایە ئاراوە. لەگەڵ هاتنی هەڵبژاردننی پەرلەمانی عێراق هەمووان چاوەڕێی ئەنجامی ڕێککەوتنە سیاسیەکەی یەکێتی و گۆڕان بوون. بەڵام چەند کاتژمێرێک دوای بڵاوبوونەوەی ئەنجامەکانی هەڵبژاردن گۆڕان تووشی شۆک بوو کاتێک دەرکەوت لە هەڵبژاردننی پێشوەختەی پەرلەمانی عێراق هیچ کورسیەکی بەدەست نەهێناوە. ئەو ڕووداوە شوای کرد ڕێخەر و خانەی ڕاپەڕاندنی بزوتنەوەکە لە ژێر فشاری هەڵسوڕا و جەماوەری بزوتنەوەکەدا دەست لە کار بکێشنەوە. بۆ یەکەم جار زۆرترین ڕێژەی بایکۆتی هاوڵاتیان و سووتاندنی دەنگەکانیان تۆمار کرا. زیاتر لە 70% هاوڵاتیانیان نەچوونە سەر سندوقەکانی دەنگدان یاخود هیچ هێزێکیان هەڵ نەبژارد و دەنگەکانیان سووتاند. بەمەش ئەگەرچی ژمارەی کورسەکانیان کەمی نەکرد هێزە گەورەکان ڕێژێکی زۆری دەنگەکانیان لەدەستدا و زەنگێکی ئاگادارکردنەوە درا بە گوێی هێزە فەرمانڕەوەکانی هەرێمدا. کۆچی هاوڵاتیانی کورد بۆ بیلاڕوسیا دیارترین تراژیدیای مرۆیی ساڵی 2021 هەرێمی کوردستان بوو. کۆچبەران وەک خۆیان دەیان گوت لە دەست نادادی و بێکاری لە هەرێم کۆچیان کردووە.
بەڵام لە بیلاڕووسیا بوونە کارتی فشاری حکوومەتی ئەو وڵاتە لە دژی ئەوروپا بەوەش چەندین کۆچبەر لە سنوورەکانی بیلاڕووسیا و پۆڵەندا ڕق بوونەوە. لە دوو مانگی کۆتایی ساڵدا داعش چەند جارێک لە سەنگەرە جیاوازەکانەوە هێرشی کردە سەرهێزەکانی پێشمەرگە و گوندنشینەکان و لە ئەنجامدا زیاد لە 35 پێشمەرگە و گوندنشین بوونە قوربانی و شەهید کران. پاییزی ساڵی 2021 بۆ خەڵکی هەولێر ساڵێکی سەخت بوو. لەگەڵ بارانی سەرەتای پاییزدا لافاو لەو شارە ڕوویدا و دەیان ماڵ بە تەواوی لە نێوچوون یاخود کەلوپەلەکانیان کەڵکی چیتر بەکارهێنانەوەی پێوە نەما بوو. دواتریش لەگەڵ کۆتا ڕۆژەکانی پاییزدا باران دووەم گورزی خۆی لە هەولێر وەشاند و ئەم جارە بێجگە لە زیانە مادیەکان 12 کەس بەهۆی لافاوەکەی هەولێرەوە گیانیان لەدەستدا. کۆتا ڕۆژەکانی ساڵ مەرگێکی بە کۆمەڵی کۆچبەران لە کەناراوەکانی یۆنان و بەندەری ئینگلیس بووە ماتەمێکی سەرتاسەری بۆ هەرێمی کوردستان. لە ماوەی چەند ڕۆژێکدا 4 یەختی گەورەی کۆچبەران ژێراو کەوتن و لە هەر 4 ڕووداوەکەدا نزیکەی 50 هاوڵاتی کورد گیانیان لەدەستدا و لە بری گەیشتن بە خەونەکانیان بە خاک سپێردران. یەکێکی تر لەو ڕووداوانەی کە کاردانەوەی زۆری بە دوای خۆی داهێنا گیان لە دەستدانی دایکێک و 4 منداڵ بوو لە یەکێک لە گوندەکانی سنووری قەزای ئاکرێ کە بەهۆی غازی خەڵوزەوە کە بۆ خۆگەرمکردنەوە بەکاریان هێنابوو خنکان و دوایین هەناسەکانیان لە دووری باوکیانەوە هەڵکێشا کە لە سەنگەرەکانی بەرگری لە کوردستان لە ئەرکدا بوو لە کاتی ڕووداوەکەدا. دەچینە عێراق. ساڵی 2021 بۆ عێراقیەکان ساڵێکی سەختی سووتان و تەقینەوەکان بوو، وەک چۆن ساڵی ڕووداوە سیاسیە گەورەکانیش بوو. ڕۆژی 21 کانونی دووەمی 2021 عێراق ڕۆژێکی خوێناوی تێپەڕاند. لە گۆڕەپانی تەیەران هاوڵاتیان ڕۆژێکی ئاساییان بەڕێدەکرد تا ئەو کاتەی خۆکوژێک خۆی تەقاندەوە و بووە هۆی کوژانی 38 کەس و برینداربوونی 110 کەسی دیکە کە دواتر داعش بەرپرسیارەتی خۆی لەو تەقینەوەیە ڕاگەیاند. ئێوارەی 24 نیسان عێراقیەکان شەوێکی خوێناویان بەسەر برد. لە نەخۆشخانەی ئیبن خەتیب لە بەغدا ئاگر کەوتەوە، بەڵام ئاگرێکی نائاسایی هەرزوو بەهۆی ئاگرەکەوە دەیان کەس گیانیان لەدەستدا. تا ڕۆژی 25 نیسان وەزارەتی تەندروستی عێراق بە فەرمی ڕایگەیاند کە لەو ئاگرکەوتنەوەیەدا 82 کەس گیانیان لەدەستدا و زیاتر لە 115 کەس بریندار بوون. ئەو ڕووداوەش بووە هۆی دەست لە کارکێشانەوەی وەزیری تەندروستی عێراق لە پۆستەکەی. هێشتا پشکۆی ئاگرەکەی ئیبن خەتیب لە دڵی کەسوکاری قوربانیەکان نەکوژابەوە. ئەم جارە لە نەخۆشخانەی حەسەن بەهۆی تەقینەوەیەکەوە 90 کەس گیانیان لەدەستدا و دەیان کەس بریندار بوون. بەرەبەیانی ڕۆژی یەکشەممە 11 بە 3 فڕۆکەی بێفڕۆکەوانی بۆمب ڕێژکرا و هێرش کرایە سەر ماڵی مستەفا کازمی سەرۆک وەزیرانی عێراق. 2 لە فڕۆکەکان لە ئاسمان تەقێنرانەوە و یەکێکیشیان ئامانجەکەی پێکا. هێرشەکەی سەرماڵی کازمی لەلایەن وەزارەتی دەرەوەی ئەمریکا بە هێرش بۆ سەردڵی عێراق لێک درایەوە. هەر لەم ساڵدا ئەنجامەکانی هەڵبژاردننی پەرلەمانی عێراق شۆکهێنەر بوون بۆ ئەو هێزانەی لە هەڵبژاردننی ڕابردوودا ئەنجامی گەورەیان بەدەستهێنا بوو، وەک هاوپەیمانی فەتەح. ئەم جارە ڕەوتی سەدر توانی بە ئەنجامێکی بەرچاو لە پێش سەرجەم حیزبە ڕکابەرەکانیەوە بێت و پێداگریش دەکات لە سەرپێکێنانی حکوومەتی زۆرینە. عێراق دەچێتە ساڵی 2022 بەڵام بە کۆمەڵێک قەیران و ئاڵنگاری مەترسیدار. دیارترینیان کشانەوەی ئەمریکایە لە عێراق، هەروەها مەترسیەکانی سەرهەڵدانەوەی داعش و هێرشە ئەمنیە نوێیەکان. هەرێمی کوردستان لە کۆتایی ساڵێکی پڕ لە جموجۆڵی ئابووری و سیاسیدایە. یەکێتی خۆی بۆ قۆناغی نوێی جوڵەی سیاسی لاور شێخ جەنگی و لایەنگرەکانی ئامادە دەکات
لەلایەکی دیکەش چاوی لەسەر هەڵبژاردننی پەرلەمانی کوردستانە کە لە ساڵی 2022 ئەنجام دەدرێت. هەرچی پارتیە دەیەوێت لە ساڵی 2022 هەڵبژاردننی پەرلەمانی کوردستان کۆتایی بە سەردەمی هاوڕێیەتی کەمینەکان بهێنێت و لەو ساڵەدا بۆ یەکەمین جار حیزبەکەی ببێتە زۆرینەی ڕەهای پەرلەمانی کوردستان.